دانشنی هاوبەش لە نێوان ڕێبەری کۆمەڵە و حیزبی دیموکراتی کوردستان. ناوهێنانی ئێران بە گەورەترین هەڕەشە بۆ سەر ئاشتی و ئەمنیەتی جیهان لەلایەن کانادا. نیگەرانی دەربڕینی سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوەی گرتوەکان لە ڕووداوەکانی سووریا. سلاو ڕێز و حورمەتی ئێمەتان پێشکەش بینەرانی ئازیز و خۆشەویست، بە یارمەتی هاوکارانم هەواڵەکانتان پێشکەش دەکەین. لە دانیشتنێکی هاوبەشدا ڕێبەری کۆمەڵە و حیزبی دیموکرات گرنگترین ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی نێوەڕاست بە تایبەتی ڕووداوەکانی پەیوەندیدار لە نەتەوەی کورد و وڵاتی ئێران. تاوتوێکران دوانیوەڕۆی ڕۆژی شەمە هەفتەی بەفرانبەر بەرامبەر لەگەڵ 7 ژانویەی 2012 زاینی هەیئەتێک لە ڕێبەری کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان پێکهاتوو لە بەڕێزان عومەری ئیلخانیزادە و ڕەزا کەعبی سکرتێر و جێگرسکرتێر و ژمارەیەکی دیکە لە ئەندامانی ڕێبەری ئەم حیزبە سەردانی دەفتەری سیاسی حیزبی دیموکراتی کوردستانیان کرد. ئەم هەیئەتە لەلایەن ئەندامانی دەفتەری سیاسی ژمارەیەک لە سیما و کەسایەتی ناسراوەکانی دیموکرات پێشوازیان لێکرا. لە دانیشتنێکی چەند کاتژمێری هاوبەشدا گرنگترین ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی نێوەڕاست بە تایبەتی ڕووداوەکانی پەیوەندیدار بە نەتەوەی کورد و وڵاتی ئێران تاوتوێکران. بە پێی خوێندنەوەی ڕێبەری دیموکرات و کۆمەڵە ئاڵوگۆڕەکان لە دژایەتی لەگەڵ سیستەمە دیکتاتۆر و سەرەڕۆکان و قازانجی بزوتنەوەی دیموکراسی خوازی و ڕزگاری گەلانی ناوچەدا دەچنە پێش و بە تایبەتی لە پەیوەندی لەگەڵ نەتەوەی کورد و وڵاتی ئێراندا ئەگەری ڕوودا و گۆڕانی زیاتر و گەورەتر چاوەڕوان دەکرێت. بە هەڵسەنگاندنی ورد و واقعبینانی ئاڵوگۆڕەکانی دەوروبەر لە سەرزەم هێزە سیاسیەکانی کورد بە تایبەتی هێز و لایەنەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەخوازن بەرپرسانە بەرەوڕووی ڕوودا و ئاڵوگۆڕەکان ببینەوە و خۆی بۆ ئامادە بکەن. گرنگترین پێویستی ئەم خۆمە ئامادەکردنەش لێک نزیکبوونەوەی لایەنەکان و ئامادەی پێکهێنانی بە مەبەستی کاری هاوبەش و یەکگرتوانەیە. لە درێژەی ئەم دانیشتنە هاوبەشەدا هەردوولا خوێندنەوە و ڕوانینی لێک نزیکی خۆیان لەبارەی نۆیەمین هەڵبژاردنی مەجلیسی شورای ئیسلامی باس کرد. بە پێی ڕوانینی هەردوو حیزب کۆماری ئیسلامی لەم بەناو هەڵبژاردنە بۆ هەرچی پتر یەکدەستکردنی دەسەڵات و زاڵکردنی هەرچی زیاتری سەرکوت و سەرەڕۆیی کەڵک وەردەگرێت. ئاکامەکانی ئەم هەڵبژاردنە و ڕیزبەندیەکانی پێش و دوای هەڵبژاردن دەتوانن ڕێخۆشکەر و هاندەری دەورێکی دیکە لە ململانی هەم لە نێو ڕێژیم و هەم لە نێو خەڵک و کۆماری ئیسلامیدا بن. لەم دانیشتنەدا ڕێبەری حیزبی دیموکراتی کوردستان و کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان بڕیاریاندا لە ماوەیەکی دیاریکراودا هەردوو لایەن گەڵاڵە و پێشنیاری خۆیان بۆ چۆنیەتی جێبەجێکردنی ئەرکەکانی پەیوەندیدار بە هەڵوێستیان بەرامبەر بە هەڵبژاردنی داهاتوو هەروەها کاری هاوبەش لە نێوان هێز و لایەنە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستاندا ئامادە بکەن و لە دانیشتنێکی هاوبەشدا بڕیاری لەسەر بدەن. بەندیەکی سیاسی کورد لە زیندانی ناوەندی شاری مەریوانەوە بۆ شوێنێکی نادیار ڕاگوێزرا. بە پێی راپۆرتی ئاژانسی هەواڵدێری موکوریان ڕۆژی چوارشەمە 7 بەفرانبەر سەرکەوت خاتەمی خەڵکی مەریوان لەلایەن مەئمورانی بەندیخانەی ئەم شارەوە بۆ شوێنێکی نادیار گواستراوەتەوە و تا ئامادەکرانی ئەم هەواڵە شوێنی ڕاگرتن و هۆی گواستنەوەی نابراو نەزانراوە. جێوە بیرهێنانەوەیکە سەرکەوت خاتەمی نزیک بە 8 مانگ لەوە پێش لەلایەن هێزە ئەمنیەتیەکانەوە دەستبەسەر و دواتر بە تۆمەتی هاوکاری لەگەڵ یەکێک لە حیزبە کوردیەکانی بەرهەڵستکاری کۆماری ئیسلامی ڕاپێچی بەندیخانە کرابوو. ئیداری گشتی میراتی فەرهەنگی پیشەی دەستی و گەشتیاری ئیلام ڕایگەیاندووەکە دارە 3300 ساڵەکانی پارێزگای ئیلام خراونەتە لیستی شوێنەوارە مێژوویەکانی سروشتی ئێرانەوە. بە پێی راپۆرتی ڕاگەیەنەکانی شاری ئیلام 18 داری سەروی زێڕین لە دەوروبەری ناوچەی سەردەشتی بانسۆڵ لە بەشی چۆر وەک بەتەمەنترین دارەکانی ئێران لە لیستی شوێنەواری سروشتی ئێران تۆمارکران. ئیداری گشتی میراتی فەرهەنگی پیشەی دەستی و گەشتیاری ئیلام ڕایگەیاندووەکە پێشتر تەمەنی ئەم دارانە 2600 ساڵ مەزەندە کرابوون، بەڵام لە توێژینەوەیکی کارناسیدا شۆڕای بەرزی تۆماری ئێران تەمەنی ئەم دارانەی بە 3300 ساڵ مەزەندە کردووە. جێی ئاماژەیە کە تۆمارکردنی ئەم دارانە لە لیستی شوێنەواری سروشتی ئێران دەبێتە هۆی پێڕاگەیشتنی زیاتر بەو دارانە و ئەوان لە مەترسی فەوتان ڕزگار دەکا. شایانی باسە پارێزگای ئیلام وەک بەشێکی گرنگ لە ژیاری ئیلامی کۆن بەهۆی بوونی سروشتی جوان و تایبەت وەک ناوچەیەکی گرنگی گەشتیاری ئێران چاوی لێ دەکرێت، بەڵام ئەم شوێنە مێژووی گەشتیاریانە تا ئێستا یارمەتیەکی ئەوتۆیان بە گەشە و بوژاندنەوەی ئیلام نەکردووە.
پرستندنی دیارده اعتیال لنیو مندالان لا ایران نگرانی زوری لنیو کومرگای داکوکی لما فی مندالان دا دروست کردوا. بپی دوین امرکانی نوانده تویجی نوکانی ایران صدا شانزی مندالانی سرشقام سیگر دکشنو صدا نوی ام مندالانش توشی گیرو دوون با مده هش برکان هاتون. هر بپی او امرانه نویانه پتر لا صدا بیستو یکی او مندالانی که لنیو گروپی او تویجی نوی دابون دستریجی سیکسیان کراوت سر. حلو باره وولا لیکولین وکی دی کده که مصطفى آقاجانی مامستای مددکاری ایران لسر گروپ یک لامندالانی سرشقام کردویتی در کوتوکا صدا بیستی مندالانی سرشقام توشی سوال کریده بنو زورتری او بشه لامندالانی سرشقام توشی خساره کوملایتیکانی وک دزیو سوال کریو اعتیاد دبن که نیوان جی تمانیان لنیوان پانزتا حفده سالدایا. سروکی سازمانی وزی اتمی ایران گوتی کارخانه اتمی فوردو لنزیک شاری قوم بمزوانه دست بکرده بی. بپی راپورتی حوالدری مهر فریدون عباسی گوتویتی ام کارخانه دتوانه اورانیومی پیتندراو لسه و نیو لصد تا بیز لصد برهم بینه. شورای امنیتی رکراوی نتوی گرتوکان تا ایستاو بدر کردنی چوار بریارنامه داوی لی ایران کردوا تا او کاتی کومالگای جیهانی لاشتی خوازانبونی برنامه ناوکیکی دلنیا دبنوا پیتندنی اورانیوم را بگره. سروکی سازمانی وزی اتمی ایران هر وها باسی اوی کردوکا نسلی نوی سانتریفیوژکان للاین پسپور ایران یکانوا دارش راون. پیمان کار بود که در دهه فجر ما بتونیم به قدرت کامل این نیروگاه که 1000 مگاوات هست دست پیدا کنیم. در طول این مدت ما باید به 50%، 75%، بعد به 100% قدرت برسیم. الحمدلله پیشرفت خوبی داره. انتظارمون این هست که در دهه فجر ما به اون قدرت کامل نیروگاه دست پیدا بکنیم. بان کی مون سکرتری گشتي رکراوی نتوی گرتوکان جاری کی دیکش داوی ل ایران کردوا تا اشتی خوازانبونی برنامه اتمی کی بسلمنه. سکرتری گشتي رکراوی نتوی گرتوکان روجی هینی لا نیویورک داوی روینوی کشی آلوزی و گرجینی وان ایرانو روج اوی کردو هاوکاد لگل اوی پیداگری کردوکا او ایران دبی اشتی خوازانبونی برنامه اتمی کی بسلمنه او متمنه ل لای کوملگای جهانی دروست کاکا هولکان بو دس خصنی بمبی اتمی نیه. بان کی مون لگل اوی ارکی او متمانه بخشینی خستوتا سر ایران بلام لگل اویج دا رای گیند وکا ایران تا استالو باره و هیچ هولکی نداوا. او قصانی بان کی مون لکاتک دا بلاو بونه وکا رامین مهمان پرز و تبیجی وزارتی دروی ایران رای گیند وکا رژیمکی بو تاقیک چرکش پیتندنی اورانیوم را نگریو لدریو جدن با چلاکی اتمیکانی دا بردوام دبه. جیو بیره نانویکا ایران لچن روژی را بردودا آمده خوی با دست پیکرنوی گره کی دیکی و تویش لگل ولاتانی پینز زیدیگ را گیندوا. بلا متبیجی کترین اشتون برپرسی سیاستی دروی یکیتی اروپا وی رای رد کردنوی او داوی ایران گوتویتی که کماری اسلامی دبی لپیش دا ولامی نامی نوبرو لباری برنامه اتمیکی بداتوا جدوی برنامه بو بردوامی و تویجکن دادن ره. روزنامه انگلیسی دیلی تلگراف اشکرای کردوه که هیزی دریای بریتانیا دیهوه به هسرین نوشکی نیخوی برای کندایوی فرس بکه. بپی راپورتی ام روزنامه هیزی دریای پاشای بریتانیا دیهوه نوشکی ایچ ام ایس دیرینج لا یکمین مأموریتی خوی دا با نوشی کندایوی فرس بنیره. ام نوشکی نکه لجوری 45 دروس کردنوکی 1 میلیارد دلاری حل گرتوه خوانی پیشکوتوترین راداری دریای جیهانو توانای چاودیری کردنی مترسی موشکو هرش آسمانیکانی با وردی زور هیا. دیلی تلگراف نوسی بیتی که فرماندارانی هیزی دریای بریتانیا پیانوایا ورخصنی ام نوشکینه بو کندایوی فرس پیامی که گرینگی بو ایران تیدایا. به پیزانی رکن او نوشکینه زبلاح روژی چوارشمه لدرگی پورتی موسوا وردکوی لرگی کانالی سوئیزوا لمنگ دا دگاتا کندایوی فرس تاجی نوی شرکری بریتانیا لجوری 23 لهمان شوین بگریتوا. بمحالی جو تبیجی وزارتی برگری بریتانیا ویرای پیشراست کردنوی ام حوالا گوتو یتی که نردنی ام نوشکینه بو کندایوی فرس پیشتر برنامه بو دار اجراو او بمانای توقندنی ایران نیا.
اورشلیم رایگاند و که ارتشی ولاتی امریکا و اسرائیل تا چند حوتوی دیکه لامانوری که گوری نظامی دا بجدار دبن که امانجکی تاقی کرنوی سیستمکانی برگریو چند موشکی نویا. اسرائیل رایگاند و ارتشی ولاتانی امریکا و اسرائیل تا چند حوتوی دیکه لامانوری که گوری نظامی دا بجدار دبن که امانجکی تاقی کرنوی سیستمکانی برگریو چند موشکی نویا. او مانوره لکاتک دا برای ودسه که ناکوکی کن لنیوان کومالگای نیو دولتی و حکومتی کمار اسلامی ایران تون تر بوته و حکومتی اسلامی ایران لمدوائیانم مانوره که نیزامی لتنگی هرموز برای وبرد که بو به هوی تورابونی امریکایی کن. اسرائیل برنامه اتمی کن ایران به هراشه یکی جدی دزانه و تایبد لبرای وی که دسالت درانی او ولاتا لگروپ کنی وک حزب الله حماس و رکرا و کنی تیروریستی دیکی فلسطینی پشتیوانی دکنو محمود احمدی نژاد سرکومار ایران بردوام باس لنابود کردنی اسرائیل دکا و پی راپورتی رادیو اسرائیل وزیری برگری ولاته گرتو و کن لیون پانتا گتویتی او مانوره لمیجوی پیوندی کنی او دو ولاته دا تا استا بیوینه و گتیشی لو مانوره دا توانه یکنی امریکا و اسرائیل لباری برگری کردنه و تاقید کرنه و لو دا هروهات چند موشکی بالستیکی نوی تاقید کرنه و برپرسی که پل برز لارتش اسرائیل گوتی مانوره که قرار لگل امریکا برای وابطه بیوینه نیو لگل ولاتانی اروپاییش انجام دادرهو ارتش اسرائیل لسال 2019 سه سال پیش استا و ها مانوره که لگل امریکا انجام داو لو دا سیستمکانی برگری لباری تکنیکی و تحقیق راونده و مارتین دانکفیلد میجونوسی کاروباری نظامی لسر او باوره که آمانجی امریکا و اسرائیل لو مانوره هاو بشا فشار خصنا سر کماری اسلامی ایرانی شو باو دا سالات دلن که اسرائیل و امریکا آماده یان بو هر چشنه هرشکی نظامی هیا. استیفان هارپر سرک وزیر کانادا داخرانی درگای و تویجکانی ایران و روش آوی بگورترین هراشه بسر اشتی جیهان زانی و. سرک وزیر کانادا لاو تویجک دا لگر رادیو البرتا زوربونی ناکوکیکانی لکنداو خسوت برباسو لیگدانو گوتی لسر اوی ایران هراشه که بسر اشتی و امنیتی جیهان هیچ گمانگ نیو بباوری او ایران گورترین هراشه با اشتی و امنیتی نیونتویا. هارپر هروها گوتی گمانینی ایران دیهوه دستی بچکی اتمی رابگو آماده کلکیلی ورگره. هارپر گوتی هلویستی ایران لهمبر تنگی هرمز جدیبونی مترسی ایران پیشان داده. نابرو گماروکانی لادجی ایرانی بشتکی کاریگر زانی گوتی که کانادا لپال هاو پیمانکانی خویده هروها دریجه با گماروکان لادجی ایران داده. هارپر گوتی روسیه و چینیش که همیشه لگل روبروبونوی برنامه ناوکیکن دجایتیان کردوا بجدی لیران حالی بونو هاتون تپال کوملگای جیهانی و ایران ادعا دکاکا مبستی لبرنامه ناوکیکنی اشتی خوازانیا بلام کوملگای جیهانی و یک لوان کانادا لسر او باورنکا آمانجی سرکی ایران لو برنامه نا ساس کردنی بومبین اتمیا. هارپر گوتی منوا بیردکمو کیشکا اویکا کوملگای جیهانی لسر چونیتی روبروبونوی لگل برنامه اتمیکی ایران بیرورای هاو بشیان نیا. راگینکانی ولاتی چین رخنکانی خوان لهمبر استراتیجی نظامی نوی امریکا تونتر کردوتوا. یکی گلا فرمان دکانی پلبرزی ارتشی چین لوتارک دا کل روشنامه حزبی کمونیستی اولات بلاو بوتوا امریکای با اساس کردنی آلوزی لروشحالاتی آسیا تومدبار کرد. روشنامه حزبی کمونیستی چین داوی لدولتی اولات کردوکا روبروی کردوکانی امریکا بیتوو بتیار کردنی توانه یکانی خوی لباری هرشی دورپیو مترسی پلامارکانی امریکا کمتر کاتوا. امریکا گوتویتی چین نبی نگرانی استراتیجی نظامی نوی اولاته بی. بچاوخشندنو بسر بودجه وزارتی برگری امریکا هزاران نظامی لکارکانیان دردکرین تاوکو کمی بودجه پنتاگون قربو بیتوا. لکاتک دا که جماره هزکانی زوینی ارتشی امریکا کمده بیتوا اولاته هزی دریای و اسمانیکانی خوی لنوچه آسیا تیار دکا. لیون پانیتا وزیری برگری امریکا پاییزی سال رابردو گوتو بوی که نوچه آسیا خالی نواندی استراتیجی نظامی امریکا لدهاتو داده بی که امانجکشی کنترول کردنی ارتشی ولاتانی کی وک چینا لبر اوی نوچه اقیانوسی آرام گرینگی کی سرکی بو امریکا هیا. بانکیمون سکرتری گشتی رکراوی نتوی گرتوکان نگرانی قولی خوی لو لا روداوکانی سوریه هنای برباسو دی سانیش داوی کتایی هنان با تندو تیجکانی لا
سوریه کرد. دوای هێرشی خۆکوژیەکەی شاری دەمشق کە لانیکەم 26 کەس بەهۆیەوە جیانیان لەدەستدا، بان کی مۆن سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوەی گرتووکان نیگەرانی قوڵی خۆی لەو ڕووداوە هێنایە بەرباس و دیسانیش داوای کۆتایی هێنان بە توندوتیژیەکانی لە سوریە کرد. لە هەمان کاتیشدا شورای ئەمنیەت لەسەر بێدەنگبوونی خۆی بەردەوامە. کوتەبێژی بان کی مۆن لە نیویۆرک لە زمان سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوەی گرتووەکان گوتی کە توندوتیژی لە هەر شێوەیەکدا لە سوریە قبوڵ ناکرێ. ناوبراو ڕاوتی ڕووداوەکانی سوریەی بە کارەسات وەسف کرد. ئەوەش لە کاتێکدایە کە شورای ئەمنیەتی ڕێکخراوی نەتەوەی گرتووەکان هەروە لە ئاستی ئەو ڕووداوانەی سوریە بێدەنگە. گەورەترین ناوەندی ڕێکخراوی نەتەوەی گرتووەکان لە چەند مانگ لەمەوبەرەوە لە سەردەرکردنی بڕیارنامەیەک لە دژی ڕێژیمی ئەسەد لە نێوان ئەندامانیدا ناکۆکی هەیە. روسیا هاوپەیمانی ڕێژیمی ئەسەد پێش بەدەرکردنی بڕیارنامە لە دژی سوریە دەگرێ و چینیش وەها هەڵوێستێکی هەیە. ئەوەش لە کاتێکدایە بەپێی لێکدانەوەکانی ڕێکخراوی نەتەوەی گرتووەکان تا ئێستا زیاتر لە 6000 کەس لە ئاکامی سەرکوتی ناڕازیان لە سوریە کوژراون. قەرار وایە شورای ئەمنیەتی ڕێکخراوی نەتەوەی گرتووەکان ئەو حەوتوویە لە دانیشتنی خۆیدا جارێکی دیکە باز لەسەر سوریە بکا. کۆڕ و کۆمەڵە دیپلۆماتیکەکان لە نیویۆرک گوتوویانە کە هەروە لە نێوان وڵاتانی ڕەخنەگری دەوڵەتی سوریە لەلایەک و ڕووسیە و چین لەلایەکی دیکەوە لەو بارەیەوە ناکۆکی هەیە. لە هەمان کاتیشدا نوێترین هێرشی خۆکوژی لە سوریە ڕۆژی هەینی لە شاری دەمشق پێتەختی سوریەی هەژاند. ئەو ڕووداوە زیادە لە 26 کوژرا و نزیکەی 50 برینداریشی لێکەوتەوە. لە کاتێکدا کە ڕێژیمی ئەسەد ئەو تەقینەوەیە دەخاتە ئەستۆی ئیسلام خوازەکان، ئۆپۆزیسیۆنی سوریە لەو باوەڕەدایە کە ئەو هێرشە تۆڵە ئەستاننەوەی ئەسەد لە خەڵک بووە، بەتایبەت کە ئەو تەقینەوەیە لە یەکێک لە گەڕەکەکانی ژێرنەفۆزی ئۆپۆزیسیۆن ڕوویداوە. دو ناوی شەڕکەری رووسیا لە بەندەری تەرتووز لە کەنارەکانی وڵاتی سوریەدا لەنگەریان خستووە. رووسیا لە سەردەمی یەکێتی سۆڤیەت و لە 40 ساڵەوە پێشەوە لە بەندەری تەرتووز لە کەنارەکانی دەریای مەدیتەرانە بنکەی دەریای پشتیوانی و چاکردنەوەی هەیە. بەپێی راپۆرتی هەواڵدری رۆیتێرز، وڕێکەوتن و لەنگەرخستنی ئەو دوو ڕەزمناوەت دەکرێت بە پشتیوانی رووسیە لە سوریە و دەسەڵاتی بەشار ئەسەد لێک بدرێتەوە. رووسیە تا ئێستا چەندین جار بە هاوڕێیەتی چین لە شۆڕای ئەمنیەتی نەتەوەی گرتووەکان ڕێیان لە پەسەندکردنی سزای نێودەوڵەتی لە دژی سوریە گرتووە. شیانی باسە جیا لەوانە سوریە یەکێک لە کڕیارە سەرەکیەکانی چەکوچۆڵی رووسیەیە و هەر بۆیش رووسیە نایهەوێ بە ئاسانی کڕیارێکی ئاوای لە دەست بێتەوە کە لە ساڵدا بڕی چەند ملیارد دۆلاری قازانجی لێ دەست دەکەوێ. وەرزشکارێکی کاراتەکاری خەڵکی شاری مەهاباد لە کێبرکێ نێودەوڵەتیەکانی کاراتا لە کۆماری ئازەربایجان پلەی سێهەمی وەدەستێنە. جەمال ئەبوبەکری کاراتەکاری خەڵکی مەهاباد کە لە خواروی 70 کیلۆ لە کێبرکێ نێودەوڵەتیەکانی کاراتای باکودا بەشداری کردبوو توانیوێتی لە شێوازی ئازاددا پلەی سێهەم بەدەست بێنێ. ئەم کێبرکێیە حەوتوی ڕابردوو بە بەشداری 70 وڵات لە شاری باکو کۆتایی پێهات. هەروەها لە درێژەی سەرکەوتنەکانی وەرزشکارانی کورد لە شاری مەهاباد، ڕەسوڵ سونە وەرزشکارێکی دیکەی ئەو شارە لە کێبرکەی پریسینەی پاڵەوانی باشگاکانی ئێراندا توانیوێتی لە ئاستی پیشکەسوەتان پلەی دووهەم وەدەست بێنێ و سامان تەبەسومیش لە ئاستی لاواندا پلەی دووهەمی ئەم کێبرکەیانە وەدەست بێنێ. جێوە بیرهێنانەوەی کە ئەم کێبرکەیانە بە خانەخوێی شاری زەنجان و بە بەشداریکردنی 450 وەرزشکار لە هەموو ناوچە جۆراوجۆرەکانی ئێران بەڕێوە چوون. خۆشەویستانم دوایین هەواڵی ئەمشۆمان. ڕێوڕەسمی 44مین سەرڕۆژی کۆچی دوایی پاڵەوان غوڵامڕەزا تەختی بە بەشداری کۆمەڵێکی بەرچاو لە وەرزشکاران و خاوەن ڕابردووە وەرزشیەکانی پارێزگای کرماشان بەڕێوە چوو. لەم ڕێوڕەسمەدا دوو کەس لە وەرزشکارانی وەرزشی باستانی شاری کرماشان با پیشاندانی